بەناوی خوای بەخشندەی میهرەبان سڵاتان لەبێت خوێندکارانی عزیز خۆشحاڵم کە لە ڤیدیۆیەکی تری پێوەست بە بابەتی ڕیدینگ دەگەڕێمەوە وڵاتان لە ڕیدینگی ئەم جارەماندا باس لە بابەتێکی زۆر گرنگ دەکەین ئەویش بریتە لە فایبەر ئۆپتیکس بابزانین فایبەر ئۆپتیک چییە و بۆ چ مەبەستێک و لە چ بوارێکدا بەکاردێ و یەکەم جار چێ بەکاری هێنا فایبەر ئۆپتیک ڕیشاڵی شوشەی تەنکی جیڕن بەکاردێن بۆ گواستنەوەی داتاکان لە ڕێگای سیگناڵی ڕووناکیەوە ئەمەش چەند بوارێکی جیاواز دەگرێتەوە یاخود بڵین لە چەند بوارێکی جیاوازدا بەکاردێ وەکو گواستنەوەی پەیوەندیەکان وارووا لە بواری پزیشکیدا بۆ کەشفکردنی بەشەکانی ناوەی مرۆڤ و بۆ یەکەم جار لەلایەن زانایەکی فیزیایی ئەڵمانیەوە بەکارهات بە ناوی مانفرێد بۆنا فەرموون با دەست پێ بکەین Until a few years ago, most international phone signals were sent via satellite. تاوەکو چەند ساڵێک لەمەوبەر زۆربەی ئاماژە تەلەفۆنیە نێودەوڵەتیەکان یاخود بڵێین زۆربەی سیگناڵە تەلەفۆنیە نێودەوڵەتیەکان لە ڕێگەی سەتەلایتەوە لە ڕێگەی مانگی دەستکردەوە دەنێڕان ئەم وشەیە بە دوو شێواز دەخوێنرێتەوە بە via یاخود بڵێین via. However, fiber optics is now being used much more to carry communications. بەڵام ئێستا فایبەر ئۆپتیک زۆر زیاتر بەکاردێت بۆ گواستنەوە و گەیاندنی پەیوەندیەکان. Carry communications واتە گەیاندنی پەیوەندیەکان یاخود بڵێین گواستنەوەی پەیوەندیەکان. The thin glass fibers ئەو ڕیشاڵە شوشەیە باریک و تەنکانە thin واتە باریک یاخود بڵێین تەنک which can transmit a signal at the speed of light کە دەتوانن سیگناڵێک یاخود بڵێین ئاماژەیەک بە خێرایی ڕووناکی بگوازنەوە at the speed of light واتە بە خێرایی ڕووناکی are not a new invention ئەوانە داهێنانێکی تازە نین. For example, they were used in the photophone by Alexander Graham Bell. بۆ نمونە ئەو ڕیشاڵانە لە فۆتۆفۆندا بەکارهێنران لەلایەن شێوە لەلایەن ئەلێکزاندەر گراهام بێڵەوە who had earlier invented the telephone کە پێشتر تەلەفۆنی داهێنا بوو کەواتە ئەلێکزاندەر گراهام بێڵ تەلەفۆنی پێش فۆتۆفۆن داهێناوە. From the early 20th century لە سەرەتای سەدەی بیستەمدا these thin glass fibers became important in medicine. ئەم ڕیشاڵە شوشەیە تەنکانە بوون بە شتێکی گرنگ لە بواری پزیشکیە. medicine واتە پزیشکی. بابزانین بۆچی بوون بە شتێکی گرنگ لە بواری پزیشکیە؟ For the purpose of looking inside the human body. بە مەبەستی سەیرکردنی یاخود بڵێین پشکنینی ناوەوەی جستەی مرۆڤ. کەواتە سەرەتای سەدەی بیستەم فایبەر ئۆپتیک گرنگی پێدرا لە بواری پزیشکیە بۆچی بۆ پشکنینی ناوەوەی مرۆڤ ئەمەش لە ڕێگای بەکارهێنانی ئامێری بۆ نمونە ئیندەسکۆپ یەکێک لەو ئامێرانێکە بۆ پشکنینی ناوەوەی مرۆڤ بەکاردێن. The next big step came in the 1960s and 70s. هەنگاوی گەورەی دواتر لە ساڵانی 60ەکان و 70ەکاندا نرا. بابزانین ئەو هەنگاوە گەورەیە چییە؟ It was then that scientists improved the technology. دوای ئەوە بوو کە زاناکان تەکنۆلۆژیان بەرەو پێش برد. بۆچی زاناکان تەکنۆلۆژیان بەرەو پێش برد یاخود بڵێین برەویان پێدا؟ In order to use it over long distances. بۆ ئەوەی لە مەودا و مەسافە دوور و درێژەکاندا بەکاری بهێنن بۆ شوێنە دوورەکان. کەواتە ساڵانی 60ەکان و 70ەکان ئەو ساڵانە بوون کە زاناکان فایبەر ئۆپتیکیان بەرەو پێش برد بۆ ئەوەی لە مەودایەکی دوور و درێژ بەکاری بێنن. NASA, which regarded fiber optics as top secret, NASA کە فایبەر ئۆپتیکی وەک نهێنیە مەزنەکە سیر کرد یاخود وەکو نهێنیەکی مەزنی دانا regarded as واتە see as یاخود بڵێن consider وادانان used it فایبەر ئۆپتیکی بەکارهێنا on the Apollo spacecraft لە کەشتی ئاسمانی ئەپۆلۆدا that landed on the moon in 1969 کە لە ساڵی 1969 لەسەر مانگ نیشتەوە. کەواتە کەشتی ئاسمانی ئەپۆلۆ ساڵی چەند لەسەر مانگ نیشتەوە؟ لە ساڵی 1969. ئەی ناسا ئەکرۆنیمی چییە؟ NASA stands for National Aeronautics and Space Administration. ئەمە ئەکرۆنیمەکەی بوو واتە بەڕێوەبەرەتی بۆشایی ئاسمان و زانستی فرینی نیشتیمانی ینی مە تەرجەمەکەیەتی
Although the basic internet already existed, لەگەڵەوەی ئینتەرنێتی سەرەتایی پێشتر هەبوو، واتە پێشتر وەکو شتێکی سەرەتایی ئینتەرنێت هەبوو، بنچینەی ئینتەرنێتمان هەبوو. The modern digital age began with the first website in 1991. لەگەڵەوەی ئینتەرنێتی سەرەتایی پێشتر هەبوو، چرخی دیجیتالیش تازە. وشەی دیجیتال بەمانای شتێکی ڕقام یاخۆ بڵێن ژمارەیی دێ. ئێمە هەروەکو خۆی بە دیجیتال تەرجەمەی دەکەین، واتە چرخی دیجیتالی تازە یاخۆ بڵێن چرخی دیجیتالی نوێ دەستی پێکرد. With the first website بە یەکەم ماڵپەر in 1991 لە ساڵی 1991 کەواتە یەکەم ماڵپەر لە ساڵی چەند دروستکرا؟ لە ساڵی 1991. But the internet only really took off globally after 2000. بەڵام ئینتەرنێت لە دوای ساڵی 2000ەوە بە شێوەیەکی ڕاستەقینە سەرکەوتنی بەدەستێنا لەسەر ئاستی جیهان. وشەی took off لێرەدا بە مانای became really successful. هەرچەندە موشەی مانای جیاوازیە بە مانای داکەندینی جل و بەرگ دێ و هەروە بە مانای فرینی فڕۆکەش دێ، بەڵام لێرەدا بە مانای چی دێ؟ became really successful. Today, underground and underwater fiber optic cables reach around the world. ئەمڕۆ لە ڕۆژگاری ئەمڕۆدا کێبڵی فایبەر ئۆپتیک بە ژێر زەوی و ژێر ئاودا دەگەنە هەموو جیهان. With the use of this new technology, بەکارهێنانی ئەم تەکنۆلۆژیا تازەیە, internet speeds are certain to increase far into the future. بەکارهێنانی ئەم تەکنۆلۆژیا نوێیە خێراییەکانی ئینتەرنێت جێگای دڵنیایین کە لە داهاتوودا زۆر زیاد ببن. Inventors داهێنەرەکان. لێرە دوو داهێنەری بەناوباگمان هەن، یەکێکیان بەناوی تیم بێرنەرز-لی، ئەوەی تریان ئەلێکزاندەر گراهام بێل. ئەم دوو داهێنەرانە هەردووکیان لە داهێنەرە مەزنەکانن. داهێنەری یەکەمان British computer scientist Tim Berners-Lee، زانای کۆمپیوتەری بەریتانی Tim Berners-Lee، who invented the World Wide Web in 1991 کە تۆڕی فراوانی جیهانی داهێنا لە ساڵی 1991. واتە www بۆ یەکەم جار لەلایەن کێوە داهێنرا؟ لەلایەن تیم بەرنەرز-لی کە زانایەکی بواری کۆمپیوتەر بوو و خەڵکی بەریتانیا بوو. بابزانین تیم بەرنەرز-لی ئەم کارەی بۆ چی کرد سەرەتا؟ هەدەفی چی بوو؟ ئامانجی چی بوو؟ Did so to share research information with other scientists more efficiently. ئەم کارەی بۆ ئەوە کرد بۆ ئەوەی زانیاری توێژینەوەکان هاوبەشی پێ بکات، ئیشتیراکی پێ بکات لەگەڵ زاناکانی تر بە شێوەیەکی کارامانەتر. Though billions of dollars are made through it، هەرچەند بلیۆنان دۆلار لە ڕێگای ئەمەدا بەدەست دێت، واتە لە ڕێگای بەکارهێنانی ماڵپەڕەکانەوە، بەڵام Berners-Lee gave it to the world for free. بەڵام Berners-Lee بە خۆڕایی بە هەموو جیهانی بەخشی، واتە ئەم داهێنانەی بە خۆڕایی بەخشیە هەموو جیهان. کەواتە لێرەوە فێر دەبین کە تیم بەرنەرز-لی خەڵکی بەریتانیا بوو و زانای کۆمپیوتەر بوو و یەکەمین ماڵپەڕیش لەلایەن ئەوە دروستکرا لە ساڵی 1991 بە ڕاپەڕینەکەی ساڵی 1991 بەبیرتان بێتەوە. داهێنەری دووەممان ئەلێکزاندەر گراهام بێل. ئەلێکزاندەر گراهام بێل، although famous for inventing the telephone in 1875، هەرچەندە ئەم زانایە بەناوبانگ بوو بە داهێنانی تەلەفۆن لە ساڵی 1875، واتە بۆ ناسرابوو بۆ بەناوبانگ بوو، produced many other ideas، چەندەها بیرۆکەی تری بەرهەمهێنا. His photophone, for example, introduced the use of basic fiber optics in 1880. بۆ نمونە فۆتۆفۆنەکەی بۆ یەکەم جار بەکارهێنانی فایبەر ئۆپتیکی بنچینەی ناسان لە ساڵی 1880دا. واتە بۆ یەکەم جار فایبەر ئۆپتیکی لە چیدا بەکارهێنا؟ لە فۆتۆفۆندا. لە ساڵی چەند؟ لە ساڵی 1880. کەواتە ئەلێکزاندەر گراهام بێل هەم تەلەفۆنی داهێنا هەم فۆتۆفۆن، بەڵام تەلەفۆنی پێش فۆتۆفۆن داهێنا. ئینتەرنێت بابینە لای ئینتەرنێت کە لە ئێستادا لە ڕۆژگاری ئەمڕۆدا تەواوی مرۆڤایەتی سەرقاڵ کردووە. بابزانین ئینتەرنێت لە کێوە سەری هەڵدا و لە کێوە بە تەواوی هەموو جیهانی گرتەوە.
Before the late 1970s, there was no internet. پێش نزیکی کۆتایی هەفتاکان ئینتەرنێت نەبوو. لێید لێرەدا واتە نزیکی کۆتایی. Now there is no escape from it. بەڵام ئێستا دەربازبوون لێی ئەستەمە. No escape واتە it's everywhere around us all the time. واتە لە هەموو شوێنێ لە دەور و بەرمانە هەمیشە لە ماڵەوە لە نێو سیارە لە سەفرە و سیاحە لە هەموو شوێنە. It was first developed so that scientists could share information more easily. سەرەتا ئینتەرنێت بۆ ئەوە برەوی پێدرا و بەرەو پێش برا بۆ ئەوەی زاناکان بتوانن زانیاریەکانیان بە شێوەیەکی ئاسانتر هاوبەشی پێ بکەن لە نێوان خۆیاندا. شێواتە ئیشتیراکردن یاخۆ بڵێن هاوبەشی پێکردن و یەکێک لە ماناکانیشی بە مانای بڵاوکردنەوە دێت. But far wider uses for it were soon found. بەڵام سوود و بەکارهێنانە زۆر بەرفراوانترەکانی ئینتەرنێت زوو دۆزرانەوە. With millions of websites such as Wikipedia, لەگەڵ بوونی ملیۆنان ماڵپەڕی وەکو ویکیپیدیا, which is a free encyclopedia, لێرە پێناسەی ویکیپیدیا دەکا کە ئینسایکلۆپیدیایەکی فریە بە خۆڕاییە. ئینسایکلۆپیدیا بە مانای چۆن لە کوردیدا بمانەی زانیاریستان دێت. The internet remains a wonderful source of information. واتە لەگەڵ بوونی ملیۆنان ماڵپەڕی وەکو ویکیپیدیا کە ئینسایکلۆپیدیایەکی یاخۆ بڵێن زانیاریستانێکی بە خۆڕاییە، ئینتەرنێت وەک سەرچاوەیەکی زانیاری سەرسوورهێنەر دەمێنێتەوە و خزمەت بە مرۆڤایەتی دەکات. ویکیپیدیا نمونەیەکە لە بەکارهێنانی ئینتەرنێت لە بواری زانیاریدا یاخۆ بۆ مەبەستی دەستکەوتنی زانیاری. You can also now buy almost anything online from shopping websites. هەروەها ئێستا دەتوانین بڵین هەموو شتێک لە ڕێگای ماڵپەڕەکانی تایبەت بە کڕین و فرۆشتنەوە بە شێوەی ئۆنلاین دەتوانین هەموو شتێک بکڕی و نمونەی ماڵپەڕەکانی کڕین و فرۆشتن کە لێرە باسکراوەکو بۆ نمونە ئامازۆن. And that's not all. ئەوەش هەمووی نییە. There are in addition various social sites. سەرەڕای ئەوە چەندین پێگەی کۆمەڵایەتی جۆراوجۆر هەن. Various واتە متەنەوع جۆراوجۆر. Social sites واتە پێگەی کۆمەڵایەتی which people join کە خەڵک پەیوەندیان پێوە دەکات بۆچی؟ So as to chat to friends or to people with similar interests. بۆ چاتکردن بۆ گفتوگۆکردن لەگەڵ هاوڕێکانیان یاخود لەگەڵ ئەو کەسانی کە خولیا و ئارەزووی چوونیەکیان هەیە. و نمونەی پێگەی کۆمەڵایەتی وەکو فیسبوک و MySpace. Again, the internet supports education. لەلایەکی ترەوە ئینتەرنێت یارمەتی پرۆسەی پەروەردە و فێرکردن دەدات واتە پاڵپشتی پەروەردە دەکات. For example, with SchoolNet, بۆ نمونە لەگەڵ SchoolNet لەگەڵ تۆڕی قوتابخانەدا, which provides both information and interactive sites for schools to share. بۆ نمونە لەگەڵ SchoolNet تۆڕی قوتابخانە کە پێگەی زانیاری و تێکەڵاوبوون دەستەبەر دەکات بۆ قوتابخانەکان بۆ مشارەکەکردن یاخۆ بڵێن هاوبەشیکردن لەگەڵ یەکتریدا. Interactive واتە تێکەڵاوبوون و قسەکردن لەگەڵ یەکتری یاخود کارکردن لەگەڵ یەکتری. It was first developed in Canada. سەرەتا یاخۆ بڵێن یەکەم جار SchoolNet لە کەنەدا برەوی پێدرا. So as to bring the outside world to schools in small communities across this huge country. بۆ ئەوەی خەڵکی شوێنەکانی تر خەڵکی شوێنە دوورەکان بهێنێتە نێو قوتابخانەکان یاخود ڕام کێشێتە نێو قوتابخانەکان لە کۆمەڵگا بچووکەکانی ئەم وڵاتە گەورەیە. The outside world means people and things in other places, often far away. واتە خەڵکی دوور لە شارە گەورەکان. کەواتە یەکەم جار SchoolNet لە کەنەدا برەوی پێدراوە بۆچی؟ بۆی خەڵکی دەرەوەی شار ڕابکێشێتە نێو شارەکان. Teachers had to build a system that connected schools and libraries. مامۆستایان دەبوو سیستەمێک بنیاد بنێن کە قوتابخانە و کتێبخانەکان بەیەکەوە ببەستێتەوە. And also check, choose and create over 5,000 suitable websites. و هەروە پشکنین و هەڵبژاردن و دروستکردنی زیاتر لە 5,000 ماڵپەڕی شیاو و گونجاو.
واتە دەبوایە مامۆستاکان 5,000 ماڵپەڕی شیاو دروست بکەن، هەڵیان ژێرن و پشکنینیان بۆ بکەن بۆ ئەوەی دڵنیا ببنەوە لەوەی کە ئایا ئەم ماڵپەڕانە شیاون بۆ خوێندکاران یاخود نا. After 10 years work, it was launched in 1999. پاش 10 ساڵ کارکردن لە ساڵی 1999 بۆ یەکەم جار خرایە گەڕ یاخود بڵێین بەردەست خرا بۆ هەموو کەسێ. And it was a big success و سەرکەوتنێکی گەورە بوو، سەرکەوتنێکی مەزن بوو. Launched لێرە دەواتە started. Made open for everyone to use. واتە دەستپێکردن یاخود خستنە گەڕی شتێک بۆ یەکەم جار. Today, SchoolNet has gone global. لە ئێستادا SchoolNet بووە بە ماڵپەڕێکی جیهانی and helps 2 million students in 34 countries. و یارمەتی 2 ملیۆن قوتابی دەدات لە 34 وڵات. کاتە بۆ یەکەم جار لە کانەدا برەو بە SchoolNet درا و ماوەی 10 ساڵ کاریان تێدا کرد تاوەکو دوجار لە ساڵی 1999 بەردەست بوو بۆ بەکارهێنەران و یارمەتی 2 ملیۆن قوتابی دەدات لە 34 وڵاتی جیاواز. لێرە کۆمەڵێ بەروار و ژمارەمان هەن بابزانین ئەم بەروار و ژمارانە دەلالەت لە چی دەکەن یاخود بڵێین بۆ چی دەگەڕێنەوە. بۆ نمونە the 1960s and 70s ساڵی 60ەکان و 70ەکان ئەم ساڵە دەلالەت لە چی دەکەن؟ The time when scientists improved fiber optics to use it over long distances. ئەوە ئەو کاتەیە ئەو زەمانەیە ئەو سەردەمەیە کە زاناکان فایبەر ئۆپتیکیان بەرەو پێش برد بۆ ئەوەی لە مەودایەکی دوور و درێژ بەکاری بێنن بۆ شوێنە دوورەکان بەکاری بێنن. 1991 ساڵی 1991 the year that the World Wide Web was invented. ئەو ساڵەیە کە تۆڕی فراوانی جیهان داهێنرا واتە www. After 2000 پاش ساڵی 2000 بۆ چی دەگەڕێتەوە؟ The time when the internet really took off globally. ئەو کاتەیە کە ئینتەرنێت لەسەر ئاستی گیان سەرکەوتنی ڕاستەقینەی بەدەستهێنا. Billions بلیۆنان. The amount of money that is made through the World Wide Web. بڕیە و پارەیە کە پیا دەکرێت بەدەست دەهێنرێت لە ڕێگای تۆڕی فراوانی جیهانەوە لە ڕێگای www. 10 years واتە ماوەی 10 ساڵ. The amount of time it took to develop SchoolNet in Canada. بڕی کاتی خانراوە بۆ بەرەو پێشبردنی SchoolNet لە کانەدا. 2 million 2 ملیۆن. The number of students who use SchoolNet around the world. ژمارەی ئەو قوتابیانەیە کە SchoolNet بەکاردێنن لە جیهاندا. 34 34. The number of countries that have SchoolNet. ژمارەی ئەو وڵاتانەی کە SchoolNetیانەیە یاخود بڵێن SchoolNet بەکاردێنن. خاڵی چوارەمیان explain in your own words. ئەمانەی خوارەوە بە وشە و دەربڕینی خۆت ڕوون بکارەوە. بۆ نمونە took off هەرچەندە لە کاتی شەرحەکەیە باسمان کردن بەڵام لێرە دووبارەی دەکەینەوە. Took off واتە became really successful. Number 2 no escape واتە everywhere around us all the time واتە هەمیشە لە دەور و بەرمانە بۆ هەر کوێ بچین. Number 3 the outside world means people and things in other places often far away. خەڵک یاخود شتە و شتانی کە لە شوێنەکانی ترن بە زۆری ئەوانی کە لە دوورەوەن. Number 4 launched واتە started یاخود بڵێن made open for everyone to use. و لە لاپەڕە 43 تایملاینێکمانەیە هەرچەند زانیاریەکان باسکراون بەڵام لێرە دووبارەیان دەکەینەوە ئەمە تایملاینەکەیە بەشێکی لە کتێبی قوتابی ڕوونکراوەتەوە و باسکراوە بەشەکەی تری لە کتێبی مامۆستادایە. بۆ نمونە 1880 ساڵی 1880 Fibre Optics was used in the photophone. Fibre Optic بەکارهات لە فۆتۆفۆندا واتە لە ساڵی 1880دا Fibre Optic بەکارهات لە فۆتۆفۆندا کە لەلایەن ئەلێکزاندەر گراهام بێڵەوە داهێنرا بوو. Early C20 C ئەمە کورتکراوەی century واتە early 20th century. لە سەرەتای سەدەی 20دا it started to be used in medicine. Fibre Optic لە بواری پزیشکیدا بەکارهات. 1960s and 70s لە ساڵانی 60ەکان و 70ەکان Fibre Optics was improved for use over long distances. Fibre Optic پەرەی پێدراو بەرەو پێشوو بۆ بەکارهێنانی لە مەودا دوورەکان.
بۆ شوێنە دوورەکان. 1969 ساڵی 1969 FO واتە Fibre Optics was used on the Apollo spacecraft. لە ساڵی 1969 فایبەر ئۆپتیک بەکارهات لە کەشتی ئاسمانی ئاپۆلۆدا لەلایەن ناساوە. The late 1970s پێش کۆتایی ساڵانی هەفتاکان the internet was first developed. واتە پێش کۆتایی هەفتاکان ئینتەرنێت بۆ یەکەم جار برەوی پێدرا و بەرەو پێش برا. 1991 ساڵی 1991 The World Wide Web was invented. لە ساڵی 1991 تۆڕی فراوانی جیهانی داهێنرا. www. 1999 ساڵی 1999 لە ساڵی 1999 دا SchoolNet was launched. تۆڕی قوتابخانە دەستی پێکرد و کرایەوە بەڕووی خەڵکدا. After 2000 پاش ساڵی 2000 the internet took off globally. ئینتەرنێت لەپڕ لەسەر ئاستی جیهان سەرکەوتنی بەدەستێنا. Took off here means to suddenly start being successful. واتە لە ناکاو شتێک سەرکەوتن بەدەستبێنێت. Today لە ئێستادا لە ڕۆژگاری ئێستاشدا fiber optic cables carry the internet worldwide. کێبڵی فایبەر ئۆپتیک ئینتەرنێتی جیهانی دەگوازنەوە. بەشی D read and do لێرە نێتوۆرکێکمانەیە ئەمە زۆر گرنگە زۆربەی ساڵەکان پرسیاری لێ هاتۆتەوە باز لە چی دەکا uses of the internet باز لە سوودەکانی ئینتەرنێت دەکا خۆ بڵین بەکارهێنانەکانی ئینتەرنێت تامان ئینتەرنێت لە چوار بواری جیاوازدا چوار بواری سەرەکیدا بەکاردێ بۆ نمونە لە بواری information, education, shopping و social لە بواری زانیاری لە بواری پەروەردە لە بواری شۆپینگ کڕین و فرۆشتن و لە بواری سوشل لە بواری کۆمەڵایەتیە ئەمە لە وزاری زۆربەی ساڵ هاتووەتەوە بۆ نمونە دەڵێ دەتوانین ئینتەرنێت بەکاربێنین بۆ مەبەستی زانیاری نمونەی زانیاری چییە؟ نمونەی information چییە؟ ویکیپیدیا کە مەوسوعەیەکە خۆ بڵێن بانکی زانیاریە واروە ئینتەرنێت لە چی گەشتدا بەکاردێت لە چ بوارێکدا لە بواری education لە بواری پەروەردەدا نمونەی بەکارهێنانی ئینتەرنێت لە بواری پەروەردەدا وەکو SchoolNet تۆڕی قوتابخانە یەکێکتر لە سوودەکان یاخود لە بەکارهێنانەکانی ئینتەرنێت بریتە لە shopping لە بواری کڕین و فرۆشتنە تاوان ماڵپەڕی ئێجگار زۆرمانەیە کە بۆ کڕین و فرۆشتن بەکاردێ بەڵام لە کتێبەکەدا ئاماژە بە ئامازۆن کراوە ماڵپەڕی ئامازۆن کە یەکێکە لە ماڵپەڕە زۆر بەناوبانگەکان واروە یەکێکتر لە سوود و بەکارهێنانەکانی ئینتەرنێت لە بواری سوشل لە بواری کۆمەڵایەتیدا وەکو تاوان لە بواری کۆمەڵایەتیدا زۆر ماڵپەڕمانەیەوە زۆر دەتوان بڵێم پێگەی کۆمەڵایەتیمانێ بەڵام لێرە ئاماژە بە دوو دانیان کراوە تاوان یەکێکیان لە ستودنت بوک لە ئاماژەی پێکراوە ئیتریان لە ڕێبەری مامۆستادا لە بواری کۆمەڵایەتیدا وەکو فەیسبوک لەگەڵ مایسپەیس و لە بەشی ئفدا دوو پرسیارمان هەن تاوان پرسیارەکان گرنگن یەکەمیان هەڵانە بم دوو جار هاتۆتەوە لە وزاری Answer these questions وەڵامی ئەم پرسیارانە بدەرەوە Use expressions of purpose دەربڕینەکانی بابەتی مەبەست بەکاربێنە تاوانەمە دە دوو بەش پێک هاتووە هەم لایانی گرامەریە لایانی ڕێزمانی و هەم لایانی معلومە زانیاری پرسیاری یەکەمیان Why do you think doctors wanted to use fiber optics to look inside the human body? بۆچی پێتان وایە کە پزیشکەکان ویستویانە فایبەر ئۆپتیک بەکاربێنن بۆ تەماشاکردنی ناوەوەی جستەی مرۆڤ لە وەڵامدا دەڵێن Doctors wanted to use fiber optics to look inside the human body. پزیشکەکان ویستویانە فایبەر ئۆپتیک بەکاربێنن بۆ پشکنینی بەشی ناوەوەی جستەی مرۆڤ so that they could discover diseases and help make people better. بۆی بتوانن نەخۆشیەکان بدۆزنەوە و یارمەتی خەڵک بدەن بۆ ئەوی تەندروستیان باشتر بێت. پرسیاری دووەمیان Why do you think teachers spend so long checking and choosing websites for SchoolNet? بۆچی پێتان وایە مامۆستایان ماوەیەکی زۆریان بەسەر برد لە پشکنین و هەڵبژاردنی ماڵپەڕەکان بۆ تۆڕی قوتابخانە؟ لە وەڵامدا دەڵێن Teachers spend all that time checking and choosing websites. مامۆستایان هەموو ئەو کاتەیان بەسەر برد بە پشکنین و هەڵبژاردنی ماڵپەڕەکان in order to make sure that the websites were suitable for educational purposes
بۆ ئەوەی دڵنیا ببنەوە لەوەی کە ئایا ماڵپەڕەکان شیاون بۆ مەبەستە پەروەردەیەکان یاخود نا. ئێستاش دەچینە لای پرسیارە وزاریەکان و کۆمەڵێک پرسیاری تری گرنگی پەیوەست بەم بابەتە. Multiple choice questions. Question number 1. Most international phone signals were sent by زۆربەی ئاماژە تەلەفۆنیە نێودەوڵەتیەکان لە ڕێگای یەکێک لەمانەی خوارەوە دەنێڕا. A. Satellites لە ڕێگەی مانگی دەستکردەوە. B. Fibre Optics لە ڕێگەی Fibre Opticەوە. C. The first website لە ڕێگەی یەکەمین ماڵپەڕەوە. D. One social site لە ڕێگەی یەک تۆڕی کۆمەڵایەتیەوە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. Satellites. Most international phone signals were sent by satellites. Question number 2. From the early, fiber optics became important in medicine. لەسەرەتای کام لەم ساڵانەدا fiber optic بوو بە شتێکی گرنگ لە پزیشکەوانیدا یاخۆ بڵێن لە بواری پزیشکیە. A. 20th century لە سەرەتای سەدەی بیستەم. B. 1960s لە ساڵانی شەستەکان. C. 1875 لە ساڵی 1875. D. 1991 لە ساڵی 1991. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. From the early 20th century, fiber optics became important in medicine. لە سەرەتای سەدەی بیستەمدا بوو کە fiber optic بوو بە شتێکی گرنگ لە بواری پزیشکیدا. Question number 3. With the use of fiber optics in doctors could look inside the بە بەکارهێنانی fiber optic لە یەکێ لەم بوارانەدا پزیشکەکان توانیان سەیری ناوەوەی چی بکەن. لەم پرسیارەدا ڕاستەوخۆ وەڵامی ڕاست هەڵبژێرین چونکە پرسیارەکە ڕوونکردنەوەی ناوێت. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. With the use of fiber optics in medicine بە بەکارهێنانی fiber optic لە بواری پزیشکیە doctors could look inside the human body. پزیشکەکان توانیان سەیری ناوەوەی جەستەی مرۆڤ بکەن. Question number 4. The biggest step that fiber optics technology saw was when they dash. گەورەترین هەنگاو کە تەکنۆلۆژیای fiber optic بەخۆیەوە بینی ئەوە بوو کاتێ A. Used it over long distances. ئەوە بوو کە لە مەودایەکی دووردا بەکاریان هێنا. B. Used it in medicine. لە پزیشکەوانیدا بەکاریان هێنا. C. Invented schoolnet system. سیستەمی سکوڵنێتیان داهێنا. D. Invented the photophone. فۆتۆفۆنیان داهێنا. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. گەورەترین هەنگاو کە تەکنۆلۆژیای fiber optic بەخۆیەوە بینی ئەوە بوو کاتێکە they used it over long distances. ئەو بوو کە لە مەودایەکی دوور و درێژدا بەکاریان هێنا. ئەمە گەورەترین هەنگاو بوو. Question number 5. Regarded fiber optics as top secret and used it over long distances. کام لەمانە fiber opticی بەنهێنیە مەزنەکە دانا و لە دووریەکی زۆر بەکاری هێنا. A. Alexander Graham Bell. B. Tim Berners-Lee. C. NASA. D. UNESCO. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. NASA regarded fiber optics as top secret and used it over long distances. Question number 6. Although the basic internet already existed, the modern digital age began. هەرچەندە پێشتر ئینتەرنێتی بنچینەی هەبوو چەرخی دیجیتاڵی تازە دەستی پێکرد. A. When Bell earlier invented the telephone. کاتێک کە Bell زووتر تەلەفۆنی داهێنا خۆ بڵێن پێشتر تەلەفۆنی داهێنا چەرخی دیجیتاڵی تازە دەستی پێکرد. B. In the 1960s and 1970s لە ساڵانی شەستەکان و هەفتاکان. C. Before the Apollo spacecraft landed on the moon. پێش ئەوەی کەشتی ئاسمانی ئاپۆلۆ لە سەر مانگ بنیشێتەوە. D. With the first website in 1991. بە یەکەم ماڵپەڕ لە ساڵی 1991. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. The modern digital age began with the first website in 1991. چەرخی دیجیتاڵی تازە بە یەکەم ماڵپەڕ دەستی پێکرد لە ساڵی 1991. ئەو پرسیارانەی کە پەیوەندیان بە inventors بەو دوو داهێنەرەوە هەیە. Question number 7. Tim Berners-Lee used the first website to Tim Berners-Lee یەکەمین ماڵپەڕی بەکارهێنا بۆچی؟ A. Share information with other scientists بۆ هاوبەشی پێکردنی زانیاریەکان لەگەڵ زاناکانی تردا. B. Chat with friends
بۆ گفتوگۆکردن لەگەڵ هاوڕێیاندا. C. Sell goods online بۆ فرۆشتنی شتومەک لە ڕێگەی ئۆنلاین. D. Send signals at the speed of light بۆ ناردنی ئاماژەکان بە خێرایی ڕووناچی. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی A. تیم بێرنەزلی یەکەم ماڵپەڕی بۆچی بەکارێنا بۆ share information with other scientists بۆ هاوبەشی پێکردنی زانیاریەکان لەگەڵ زاناکانی تردا ئاڵوگۆڕکردنی زانیاریەکان. Question number 8 that was invented by in 1991 یەکێ لەمانە داهێنرا لەلایەن یەکێ لەم داهێنەرانە لە ساڵی 1991 ئەمە ساڵەکەشی داوە ساڵە تەوان سنووردارت دەکا. A. www Graham Bell ئەمە یەکەمین ماڵپەر لەلایەن گراهام بێڵەوە. B. Schoolnet Tim Berners Schoolnet لەلایەن Tim Berners-Leeەوە. C. www Tim Berners-Lee ئەمە لەلایەن Tim Berners-Leeەوە. D. Photophone Graham Bell Photophone لەلایەن گراهام بێڵەوە. سیرکە ئەمە هەڵبژاردەی دی ڕاستە فۆتۆفۆن لەلایەن ئەلێکزاندەر گراهام بێڵەوە داهێنراوە بەڵام ئەگەر سیرکەی لە کۆتایی پرسیارەکەدا ساڵێکی داوە ساڵی 1991 لە بەرۆی فۆتۆفۆن لە ساڵی 1991 دانەهێنراوە. کەواتە وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. www was invented by Tim Berners-Lee in 1991. Question number 9 invented the World Wide Web in 1991 to یەکێ لەمانە تۆڕی جیهانی داهێنا لە ساڵی 1991 بۆ چ مەبەستێک. تاوان ئەم پرسیارانە بەشێکی زۆریان پەیوەندیان بەو داهێنەرە مەزنەوە هەیە بە تیم بێرنەزلی بۆ نمونە لێر دەڵێکی یەکێک لەمانە تۆڕی جیهانی داهێنا لە ساڵی 1991 بۆچی. A. Graham Bell used it over long distances. B. Tim Berners-Lee share research information. Tim Berners-Lee بوو کە تۆڕی جیهانی داهێنا لە ساڵی 91 بۆچی بۆ share research information بۆ هاوبەشی پێکردنی زانیاری توێژینەوەکان. C. Dr. هەڤاڵ شێرزاد دکتۆر هەڤاڵ شێرزاد بوو show it to his visitors بۆی نیشانی میوان و سەردانکەرەکانی بدات. D. Both A and B D هەردووکیان A و B. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. Tim Berners-Lee invented the World Wide Web in 1991 to share research information. ئەمە تیم بێرنەزلی بوو کە تۆڕی جیهانی داهێنا لە ساڵی 1991 بۆ هاوبەشی پێکردنی زانیاری توێژینەوەکان. Question number 10 was the scientist who invented the یەکێک لەمانە ئەو زانایە بوو کە یەکێک لەمانەی خوارەوەی داهێنا. A. کریسکا ئەنفال کریسکار بوو کریسکار زانانە بوو ڕاپۆرتنووس بوو. B. Graham Bell World Wide Web Graham Bell بوو کە تۆڕی جیهانی داهێنا. C. Joseph Nujoma Schoolnet Joseph Nujoma بوو کە سکۆڵنێتی داهێنا. D. Tim Lee First Website Tim Lee بوو لێرە بێرنەزەکەی نەنووسیوە یەکەم ماڵپەڕی داهێنا بەڵێ ئەمە وەڵامی ڕاستە. Question number 11 Tim Berners-Lee invented and gave it to the world for Tim Berners-Lee یەکێ لەمانەی داهێنا و بەخشیە جیهان بەم جۆرە. A. Fibre Optics Nothing Fibre Opticی داهێنا بەخشی هەموو جیهان بەبەلاش. B. Computer کۆمپیوتەری داهێنا millions of dollars بە ملیۆنان دۆلار بەخشیە جیهان. C. The World Wide Web Free تۆڕی جیهانی داهێنا و بە خۆڕایی بەخشی هەموو جیهان. D. Telephone Free تەلەفۆنی داهێنا و بە خۆڕایی بەخشی هەموو جیهان وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. Tim Berners-Lee invented the World Wide Web and gave it to the world for free. Question number 12 Alexander Graham Bell invented Alexander Graham Bell کام لەمانەی داهێنا. A. The photophone in 1875 فۆتۆفۆنی داهێنا لە ساڵی 1875. B. The photophone and the telephone in the same year تەلەفۆن و فۆتۆفۆنی لە هەمان ساڵدا داهێنان. C. The first website in 1991 یەکەمین ماڵپەڕی داهێنا لە ساڵی 1991. D. The telephone before the photophone تەلەفۆنی پێش فۆتۆفۆن داهێنا وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. Alexander Graham Bell invented the telephone before the photophone تەلەفۆنی پێش فۆتۆفۆن داهێنا. اینجا دەینە لای و پرسیارانی کە پەیوەندیان بە بەشی سێمەوە هەیە ئینترنێت. Question number 13 Before the late 1970s there was no internet but now بەر لە کۆتایی هەفتاکان ئینتەرنێت نەبوو بەڵام لە ئێستادا. A. There is no escape from it
دەربازبوونی لێ نییە لە هەموو شوێنێک لەگەڵمانە. It's everywhere. B. There's internet in a few countries. بەڵام لە ئێستادا لە چەند وڵاتێکی کەم ئینتەرنێت هەیە. C. There's internet only for the companies. ئینتەرنێت تەنها بۆ کۆمپانیاکان هەیە. D. None of them. هیچ کامێکیان. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. بەر لە کۆتایی هەفتاکان ئینتەرنێت نەبوو بەڵام ئێستا there is no escape from it. لە هەموو شوێنێک لەگەڵمانە. Question number 14. In Canada, teachers had to build a system which connected لە Canada مامۆستایان دەبووە سیستەمێک بنیاد بنێن کە چی بەیەکەوە ببەستێتەوە. A. Schools and social sites. قوتابخانە و تۆڕە کۆمەڵایەتیەکان بەیەکەوە ببەستێتەوە. B. Friends and people with similar interests. دەبووە هاوڕەکان و ئەو خەڵکانی کە حەز و ئارەزووی چوونیەکیان هەیە بەیەکەوە ببەستێتەوە. C. Schools and libraries. قوتابخانە و کتێبخانەکان. D. Teachers and students. مامۆستا و قوتابیان. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی C. لە کەنەدا مامۆستاکان دەبووە سیستەمێک بنیاد بنێن کە ئەم دوو شتە بەیەکەوە ببەستنەوە. Schools and libraries. Question number 15. The SchoolNet system was first developed. سیستەمی SchoolNet یەکەم جار پەرەی پێدرا بەرەو پێش برا. A. By Alexander Graham Bell. لەلایەن Alexander Graham Bellەوە. B. In Canada. لە کەنەدا. C. To be used over long distances. بۆی لە مەودایەکی دووردا بەکاربهێنرێت. D. In 1969. لە ساڵی 1969. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. سیستەمی SchoolNet سەرەتا یاخۆ بڵێن یەکەم جار پەرەی پێدرا لە شوێ in Canada لە کەنەدا. Question number 16. SchoolNet system was first developed in Canada so as to bring dash across this huge country. سیستەمی تۆڕی قوتابخانە یەکەم جار لە کانەدا گەشەی پێدرا بۆ ڕاکێشانی چی بۆ ناو ئەم وڵاتە گەورەیە. A. Schools and universities. بۆ ڕاکێشانی قوتابخانە و زانکۆکان. B. The outside world to schools in small communities. جیهانی دەرەوە بۆ ناو قوتابخانەکان لە کۆمەلگا بچووکەکانەوە واتە بێنێتە ناو شارە قەرەباڵەکان. C. The world to their libraries. جیهان بۆ کتێبخانەکانیان. D. None of them. هیچ کامێکیان. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. سیستەمی تۆڕی قوتابخانە یەکەم جار لە کەنەدا گەشەی پێدرا بۆ ڕاکێشانی the outside world. جیهانی دەرەوە کۆمەلگاکانی دوور لە شارەکان بۆ نێو قوتابخانەکان in small communities لە کۆمەلگا بچووکەکان. Question number 17. Today has gone global and helps 2 million students in 34 countries. لە ئێستادا لەم ڕۆژگارەدا یەکێک لەمانە بووە بە جیهانی و یارمەتی 2 ملیۆن خوێندکار دەدا لە 34 وڵات. بۆ ئەم پرسیارەش ڕاستەوخۆ وەڵامی ڕاستە هەڵبژێرین. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. SchoolNet. لە ئێستادا تۆڕی قوتابخانە بووە بە شتێکی جیهانی و یارمەتی 2 ملیۆن قوتابی دەدا لە 34 وڵات. Question number 18. The internet remains a wonderful source of information through. ئینتەرنێت وەک سەرچاوەیەکی زانیاری سەرسوڕهێنەر دەمێنێتەوە بەهۆی چی؟ A. Shopping sites. بەهۆی ماڵپەڕەکانی کڕین و فرۆشتنەوە بەهۆی پێگەکانی کڕین و فرۆشتنەوە. B. Millions of websites such as Wikipedia. بەهۆی چی یان لە ڕێگەی ملیۆنان ماڵپەڕی وەکو ویکیپیدیاوە. C. NASA. لە ڕێگەی ناساوە. D. Social site. لە ڕێگەی پێگە کۆمەڵایەتیەکانەوە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. بەهۆی millions of websites such as Wikipedia. بۆی ملیۆنان ماڵپەڕی وەکو ویکیپیدیاوە ئینتەرنێت وەکو سەرچاوەیەکی مەزنی یاخۆ بڵێن سەرسوڕهێنەری زانیاری دەمێنێتەوە. Question number 19. ئەم پرسیارە پەیوەندی بە unit taskەوە هەیە. Some people argue for. However, it is also possible to argue against this. هەندێک کەس مشتومڕ دەکەن بۆ بەدەستهێنانی لەگەڵەوەشدا ئەوەش گونجاوە کە دش بەمەش مشتومڕ بکرێ. A. The use of SchoolNet system. بەکارهێنانی سیستەمی SchoolNet. B. Completely free access to the internet. مافی تەواوی بەکارهێنانی ئینتەرنێت بە شێوەیەکی سربەست و ئازادانە بەبێ هیچ فلتەرێک. C. Both of them. هەردووچیان. D. Not using the new technology in education process. بەکارنهێنانی تەکنۆلۆژیای نوێ لە پرۆسەکانی پەروەردە و فێرکردندا. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. Some people argue for completely free access to the internet. هەندێک کەس مشتومڕ دەکەن بۆچی؟ بۆ بەدەستهێنانی مافی تەواوی بەکارهێنانی ئینتەرنێت.
واتە دەیانەوێت سەربەز من لە بەکارهێنانی ئینتەرنێتدا بە حەزی خۆیان هەر ماڵپەڕێکیان ویست بتوانن بیکەنەوە بەکاری بێنن. Question number 20. One of the uses of the internet is for shopping. یەکێک لە بەکارهێنانەکانی یاخۆ بڵین سوودەکانی ئینتەرنێت بۆ مەبەستی کڕین و فرۆشتنە. For example بۆ نمونە وەڵامی ڕاست بریتە هەڵبژاردەی A. Amazon نمونەیەکە لە بەکارهێنانەکانی ئینتەرنێت لە بواری کڕین و فرۆشتنە. Question number 21. One of the uses of the internet is for social purposes. For example یەکێک لە بەکارهێنانەکانی یاخۆ بڵین سوودەکانی ئینتەرنێت بۆ مەبەستە کۆمەڵایەتیەکانە. بۆ نمونە کامیان بۆ مەبەستە کۆمەڵایەتیەکان بەکاردێ؟ وەڵامی ڕاست بریتە هەڵبژاردەی C. Facebook. Question number 22. An example of shopping websites is, but SchoolNet is an example of. نمونەی ماڵپەڕی کڕین و فرۆشتن بریتە لە یەکێک لەمانە بەڵام SchoolNet نمونەیەکە لە یەکێک لەمانە. وەڵامی ڕاست بریتە هەڵبژاردەی D. An example of shopping website is Amazon. نمونەیەک لە ماڵپەڕی کڕین و فرۆشتن بریتە لە Amazon, but SchoolNet is an example of education. بەڵام SchoolNet نمونەیەکە لە پەروەردە. Question number 23. Facebook and MySpace represent the use of the internet for. Facebook و MySpace نمونەی بەکارهێنانی ئینتەرنێتن لە چ بوارێکدا؟ وەڵامی ڕاست بریتە هەڵبژاردەی B. Social. Facebook و MySpace نمونەی بەکارهێنانی ئینتەرنێتن بۆ مەبەستە کۆمەڵایەتیەکان لە بواری کۆمەڵایەتیدا. Question number 24. Dash shows the use of the internet in. یەکێک لەمانە سوود و بەکارهێنانی ئینتەرنێت دەردەخات لە بواری چیدا؟ A. Facebook Information and Education. Facebook لە بواری زانیاری و پەروەردەدا. B. SchoolNet Shopping. SchoolNet لە بواری کڕین و فرۆشتنە. C. Wikipedia Information. Wikipedia کە ئینسایکلۆپیدیایەکی فریە زانیاری. D. SchoolNet Social. SchoolNet کۆمەڵایەتی. وەڵامی ڕاست بریتە هەڵبژاردەی C. Wikipedia shows the use of the internet in information. Wikipedia سوود و بەکارهێنانی ئینتەرنێتمان بۆ دەردەخات لە بواری زانیاریدا. Question number 25. A lot of people use Facebook and other sites which represent the use of the internet. خەڵکێکی زۆر فەیسبوک بەکاردێنن لەگەڵ پێگەکانی تر کە بەکارهێنانی ئینتەرنێتمان نیشان دەدەن لە چ بوارێکدا؟ وەڵامی ڕاست بریتە هەڵبژاردەی B. Social. واتە فەیسبوک نمونەیەکە لە بەکارهێنانی ئینتەرنێت لە بواری کۆمەڵایەتیە. Question number 26. پرسیاری 26. People join so as to. خەڵک پەیوەندی بە کام لەمانەوە دەکەن بۆ ئەوەی چی بکەن؟ A. Social sites تۆڕە کۆمەڵایەتیەکان. Chat to friends بۆ ئەوەی چات لەگەڵ هاوڕەکانیاندا بکەن گفتوگۆ لەگەڵ هاوڕەکانیاندا بکەن. B. Shopping sites پەیوەندی بە سایتەکانی یاخۆ بڵێین بە پێگەکانی کڕین و فرۆشتن دەکەن. Carry communications بۆ گواستنەوە و گەیاندنی پەیوەندیەکان. C. Information sites پەیوەندی بە سایتەکانی زانیاریەوە دەکەن. Increase the speed of internet بۆ زیادکردنی خێرایی ئینتەرنێت. D. Sport sites improve the technology پەیوەندی بە سایتەکانی وەرزشەوە دەکەن بۆ بەرەو پێشبردننی تەکنۆلۆژیا. وەڵامی ڕاست بریتە هەڵبژاردەی A. People join social sites so as to chat to friends بۆ ئەوەی چات لەگەڵ هاوڕەکانیاندا بکەن. ئەمە تا ئێرە پرسیاری وزاری بوون. کۆمەڵی پرسیاری ترم بۆ ئامادەکردن هێندێکیان پەیوەندیان بە یونت تاسکی ئەم بابەتەوە هەیە. ویستم بابەتەکە جەمع بێت لایانی کەم ئەگەر یونت تاسکەکەشمان باز نەکردبێ هەندێک لە پرسیارە گرنگەکانی یونت تاسکەکە باز بکەین لێرە. Question number 27. پرسیاری 27. The modern digital age began with the first website in. چرخی دیجیتاڵی تازە نوێ سەری هەڵدا دەستی پێکرد with the first website بە یەکەمین ماڵپەر لە ساڵی وەڵامی ڕاست بریتە هەڵبژاردەی C لە ساڵی 1991. Question number 28. Before the late there was no internet. پێش نزیکی کۆتایی یەکێک لەمانە یەکێک لەم ساڵانە ئینتەرنێت نەبوو. وەڵامی ڕاست بریتە هەڵبژاردەی B 1970s. پێش کۆتایی هەفتاکان ئینتەرنێت نەبوو. Question number 29. You can now buy almost anything online from. ئێستا دەتوانن نزیکەی هەر شتێکتان بۆیە بە ڕێگای ئۆنلاین بیکڕن لە کام لەم شوێنانە؟
وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. shopping websites لە ماڵپەڕەکانی تایبەت بەکڕین و فرۆشتن. Question number 30. The reasons that some people want free access to the internet are that ئەو هۆکارانی کەوا هەندێک کەس ڕێگایەکی سربەستانەیان دەبێت بۆ بەکارهێنانی ئینتەرنێت بریتین لەوەی کەوا A. They feel that it's a great source of information. دیار هەندێکیان پێیان وایەکە و هەست دەکەن کە سەرچاوەیەکی مەزنی زانیاریەکانە. B. To spend their time playing games بۆ بەسەربردنی کاتیان بەگەمەکردن. C. To communicate with friends and other people بۆ پەیوەندیکردن لەگەڵ هاوڕێ و کەسانی تر. D. Both. A and C are correct. ئەی و C هەردووکیان ڕاستن. بەڵێ وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. ئەو کارانێکەوە هەندێک خەڵک پێیان وایە کە دەبێت سەربەست بن لە بەکارهێنانی ئینتەرنێتدا بۆ ئەوەیەکە و هەست دەکەن کە سەرچاوێکی مەزنی زانیاریەکانە و لەگەڵەوەشدا دەتوان بۆ مەبەستیەوەش بەکاری بێنن بۆ communicate with friends and other people بۆ پەیوەندیکردن بە هاوڕێ و کەسانی ترەوە. Question number 31. There are reasons why it may not be a good idea to give students total freedom to the internet because هۆکارگەلێکن کە بۆچی بیرۆکەیەکی باش نییە کە سەربەستێکی تەواو بدرێت بە خوێندکاران لە ئینتەرنێتدا چونکە A. There is too much rubbish information زانیاری بێکەڵکی ئێجگار زۆری تێدا. B. All the information is useful and helpful هەموو زانیاریەکان بە سوود و یارمەتی دەرن. C. Many websites are saying things that are not true زۆرێ لە ماڵپەڕەکان شتگەلێک دەڵێن کە ڕاست نین دوورن لە ڕاستیەوە. D. A and C وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. A and C لەبەرەوەی زانیاری ڕەبیش بێکەڵکی زۆری تێدا و زۆرێک لە ماڵپەڕەکانیش شتگەلێک دەڵێن کەوا ڕاست نین دوورن لە ڕاستیەوە. Question number 32. Students should be allowed access only to sites that خوێندکاران پێویستە تەنها بۆ ئەو سایتانە ڕێگەیان پێ بدرێت کە A. Kurdistan's Ministry of Education has accepted بۆ ئەو ماڵپەڕانی کە وەزارەتی پەروەردەی کوردستان پەسەندی کردوون. B. UNESCO has accepted ئەو ماڵپەڕانی کە یونسکۆ پەسەندی کردوون. C. Kurdistan's Ministry of Justice has accepted کە وەزارەتی دادی کوردستان پەسەندی کردوون. D. None of them هیچ کامێکیان. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. خوێندکاران پێویستە تەنها بۆ ئەو سایتانە ڕێگەیان پێ بدرێت کە وەزارەتی پەروەردەی کوردستان پەسەندی کردوون. Question number 33. The last question. In the opinion of most of the people, it could be dangerous. بەڕای زۆربەی خەڵکی کارێکی ترسناکە کە چی بکەی؟ A. To offer completely open access to the internet. مافی بەکارهێنانی ئینتەرنێت بە ڕەهایی پێشکەش بە بەکارهێنەرانی بکرێت. B. To use social sites. بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان. C. To use internet for the purpose of getting information. بەکارهێنانی ئینتەرنێت بۆ مەبەستی بەدەستهێنانی زانیاری. D. None of them هیچ کامێکیان. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. بەڕای زۆربەی خەڵکی کارێکی ترسناکەکە to offer completely open access to the internet کە مافی بەکارهێنانی ئینتەرنێت بە ڕەهایی یاخۆ بڵێن سەربەستانە پێشکەش بە بەکارهێنەرانی بکرێت. تا ڤیدیۆیەکی تر و بابەتێکی تر بەخوای گەورەتان دەسپارم. هەر شاد بن.